بیرکاری پۆلی هەشتەمی بنەڕەتی لاپەڕە 88 ڕاهێنانی ئاراستەکراو هەریەک لەم هاوکێشانە شیکار بکە و شیکارەکەش ساغ بکەوە. پرسیاری یەکەم، هەوڵدەم ئەو هاوکێشەی بە شێوەکی تۆزەک ئاسان شیکار بکەم، ئەویش ئەوەیە هێمایەکان و پیتەکە وەکو خۆی دەنووسمەوە، بەڵام ژمارەکان هەوڵدەدەم زۆر زۆر بیانکەمە ژمارەی سادە، چونکە ئەو ژمارە گچکەترە لەو ژمارەی کەواتە ژمارەکانی منیش بۆ وێنە ئەو ژمارەی دەکەمە ژمارە یەک ئاسانترین ژمارەیە ئەوەش چونکە تۆزەک گەورەتر بوو لەوی دی یان هەندێک گەورەتر بوو دەیکەمە ژمارە دوو ئەوجە ئێستا دەپرسم لە خۆم ئایا ئەو پیتە چ ژمارەکە ئایا چ ژمارەک ئەگەر هاتوو یەکم لێ دەرکرد هێشتا دەمینێتەوە دوو. چ ژمارەک یەکی لێ بڕوا یەکسانە بە دوو، یەکسەر دەزانم لێرە ئەمن دەبی ژمارە سێم هەبی چونکە سێ کەم یەک یەکسانە بە دوو کەواتە پیتی س یەکسەر دەزانم یەکسانە بە سێ. کوو ئەو سێیەم دەست کەوت لە کۆکردنەوە یەک لەگەڵ دوو. ئەوجە ئێستا دەزانم چ بکەم هەتا هاوکێشەکەی خۆم شیکار بکەم. چ دەکەم؟ دەچم ئەو ژمارەی کۆ دەکەمەوە لەگەڵ ئەو ژمارەی. ئیدی ئەمن تەمەشای هێما و شتەکان ناکەم، تەنیا دەمەوێ بزانم پیتی س چ ژمارەکە. واتە دەنووسم پیتی س یەکسانە بە کۆکردنەوەی سێ نۆ لەگەڵ 12 و چار کۆیان دەکەمەوە نۆ و چار 13 سێ و دوو پێنج یەکیش شەش و یەکەکەش لێرە سفر هەیە هیچ نییە 16 یەکسەر دەنووسم پیتی س یەکسانە بە 16 و سێ ئەوە ڕێگایەکە لە ڕێگایەکان. بەڵام بێگومان ناتوانم هەموو هاوکێشەکان بە هەمان ڕێگە چاک بکەم، بەڵام ئەوە ڕێگایەکە ئەوەی بیەوێ هاوکێشەی ئاسان بەو ڕێگای. پرسیاری ژمارە دوو، لێرە ڕێگایەشکە بەکاردەینم تەمەشا دەکەم بزانم نادیارەکەم یان پیتەکە لە کام لایە، لە لای دەستی چەپە. نابی ئەو پیتە هیچ ژمارەکی لە تەنشت بی. ئەو کەم چار فاریزە شەش لە زیادەیە لێرە دەبی ئەمن لای بەم. کو لا دەکەوی ئەگەر هاتوو لە جیاتی کەمی ئەمن لە هەردوو لای هاوکێشەکە کۆ چار فاریزە شەشم زیاد کرد. لێرە لە لای ڕاست هەردوو ژمارەکان کۆ دەکەمەوە چار و شەش دە هەشت و چار 12 یەکیش 13 لە لای چەپ ئەو دوو ژمارانە کەم چار شەش کۆ چار شەش هیچ نامێنێ سفر تەنیا پیتەکە ئەوجا لێرە پیتی ساد یەکسانە بە 13 ئەگەر بمەوێ ئەوهاش دەنووسم بەڵام باشتر وایە هەر ئەوها بیهێڵمەوە نەگۆڕم چونکە هەندێک جار ئەگەر لێرە کەمەک هەبوو ڕەنگە هەڵەی بکەم کەمەکەم لە بیر چیان شتە چیوە باشتر وایە هەر ئاوابی هیچ کێشە نیە زۆر ڕاستە. دێمە لای پرسیاری سێ لێرە ناتوانم هەمان ڕێگای بەکاربینم چونکە دوور و درێژ دەبیتەوە زەحمەت دەبی لۆ من تەمەشای هاوکێشەکەی دەکەم دەبینم پیتە نادیارەکە لە هەردوو لای هەیە لێرە ئەو لایە پێی دەڵێن لای دەستی ڕاست ئەو لایەش لای دەستی چەپ هێمای یەکسانیش لە ناوەندەیە. دەبی ئەمن پیتەکان بکەونە یەک لای هاوکێشەکە نەک لە هەردوو لای ئەوجە دوایە دەبی یەکەکیان ببەمە لایەکەی دی چونکە ئەو. دوو n گچکەترە لە سێ n ی، باشترە ئەمن ئەو دوو n ەی بینم لەو لایەی داینێم. چ دەکەم؟ دەیاننووسمەوە، بەڵام لە کاتی ئەوەی کە ئەمن یەک لەو ڕادانە دەگوازمەوە لایەکەی دی، هێمایەکەی تەنیا دەگۆڕدرێ، هیچ شتەکی لێ ناگۆڕدرێ، بەس هێمایەکەی. دوو n چ هێمایەکی هەیە؟ کۆیە. لە کاتی گواستنەوەی لۆ ئەولایە هێمایەکەی دەبیتە کەم. کەواتە دەنووسم سێ n هەر بە خۆی لێرەیە، هەر وەکو خۆیتی و ئەو دوو n ەی کە دەینمە ئەولایە دوو ن دەبیتە کەم دوو ن. حەفتەکە هەر لێرەیە وەکو خۆی دەنووسمەوە کۆ حەفت یەکسانەکە هەر لێرەیە کەم چارەکەش هەر لەو لایە مایەوە. هیچ دەستکاریم نەکردیە هەر لە لای خۆیتی. ئەوجە ئێستا باشتر وایە ئەو حەفتەش کە کۆ حەفتە ببەمە لایەکەی دی چونکە هەمیشە ئەمن دەبی پیتەکە بە تەنیا لە لایەک بی ژمارەکانیش بە تەنیا لە لایەکەی دی بی. کەواتە دیسان دەنووسمەوە سێ ن کە هەر لەولایەیە کەم دوو ن هەر لێرەیە بەڵام ئەو حەفتەی لێرە لا دەبەم دەیبەمە لای دەستی چەپ چونکە کۆیە کە چووە لای دەستی چەپ دەبیتە کەم دەبیتە کەم حەفت و کەم چار هەر بە خۆی لێرە بوو دەنووسرێتەوە ئێستا چ دەکەم سێ نء دوو نءی لێ بڕوا یەک دانە نء دەمینێتەوە یەکسانە بە کەم حەفت و کەم چار دوو کەمم هەیە ژمارەکان کۆ دەکرێنەوە بەڵام هێمایەکە هەر هێمای کەمە واتە حەفت کۆ دەکرێتەوە لەگەڵ چار دەکا 11 تەواو پیتی ن یەکسانە بە کەم 11. ئێستا لێرە ئەمن ساغکردنەوەم نەکرد بەڵام لێرە ساغکردنەوەی دەکەم هەمان ڕێسا و یاسای ساغکردنەوەش دەتوانی خوێندکار بەکاربینێ. ئێستا ساغکردنەوەکە کووە؟ دەچم یەک لای وەردەگرم جارێ تەنیا لای دەستی ڕاست وەردەگرم لە جیاتی پیتی ن کەم یازدەی دادەنێم تەنیا دەستی ڕاست دەنووسم سێ ن کۆ حەفت لە ژێری یەکسانەی لۆ ناکەم هەتا لێم تێک نەچی چونکە بەس لایەکم وەرگرتیە ئەو سێی دەنووسمەوە لێرە و لە جیاتی پیتی ن دەنووسم نێگەتیڤ 11 چونکە نێگەتیڤە باشتر وایە کەوانەی دانێم ئەگەر نێگەتیڤیش نەبوایە باشتر وایە کەوانەی دانێم چونکە لێکدانە. ئەوجە کۆی دەکەمەوە لەگەڵ حەفت. ئێستا لێک دەدەم سێ جار کەم 11. سێ جار یەک سێ و سێ جار یەک سێ کۆ حەفت. ئەوجە ئێستا کەم 33 کۆ حەفت. دەبی ژمارەکان لێک دەرکەم هێمای ژمارە گەورەکەش دانێم. هێمایەکە کەمە. 13 حەفتی لێ بڕوا شەش لێرەش لەو سێ ماوە دوو دەکا لای ڕاست کردیا کەم 26. ئێستا لای چەپیش دەبی بکاتە کەم 26 دەنا هاوکێشەکە شیکارەکەی تەواو نییە. لای چەپی هاوکێشەکەی دەنووسمەوە بە تەنیا دوو پیتی ن کەم چار. لە جیاتی پیتی ن دەنووسم کەم 11 و کەم چار. دوو جار کەم 11 دەکات کەم 22 و کەم چار. کەم 22 و کەم چار کۆ دەکرێنەوە بەڵام هێمایەکە هەر کەمە. دوو چار شەش و کەم 26. لای چەپیش کردیە کەم 26 لای ڕاستیش کردیە کەم 26 کەواتە دەنووسم لای ڕاست یەکسانە بە لای چەپ. ئەوها بە لای چەپ کەواتە کەم 11 شیکاری هاوکێشەکەیە. دەبی بنووسم کەم 11 شیکاری هاوکێشەکەی، بەڵام ئەم پێویست ناکا بنووسم، خوێندکار دەتوانن بنووسن. ئەوە ڕێگایەکە لە ڕێگایەکان. ڕێگایش کەش هەیە، ئەویش ئێستا لە پرسیارەکانی دیکە دەتوانم تۆزەک ڕوون کەمەوە. پرسیاری ژمارە چار. لێرەش تەمەشا دەکەم پیتەکە لە هەردوو لای هەیە چەپ و ڕاست و کامەی بگوازمەوە لای کامەی ئێرە ئەو پیتەی دەینمە ئێرە. لێرە بە خۆم هەر لە لای ڕاست دوو سم هەبوو ئەوەش یەک دانەیە دەبیتە کەم لێرە لە لای چەپ تەنیا ماوە سفر و پێنج ئەوجە ئێستا دوو س یەک دانە س ی لێ بڕوە یەک دانە س دەمینێتەوە یەکسانە بە سفر و پێنج ئەوهای لێ هات لە کاتی ساغ کردنەوە دیسان لای ڕاست وەردەگرم تەنیا لای ڕاست بە تەنێکە دوو س و لە جیاتی پیتی س دەنووسم سفر و پێنج. دوو جار نیو یان دوو جار سفر و پێنج یەکسانە بە یەک. ئەوها یان دەتوانم بنووسم دوو جاران پێنج دە فاریزەکەی لێرە دانێم بەڵام پێویست ناکە کەواتە لای ڕاست کردیە یەک بزانم لای چەپیش هەر دەکاتە یەک بە تەنیا وەردەگرم لێرە س کۆ نیو گۆتما س کردیە سفر و پێنج لەگەڵ سفر و پێنج نیو و نیو یەکسانە بە یەک تەواو کەواتە لای ڕاست یەکسانە بە لای چەپ هاوکێشەکە شیکارەکەی تەواوە س یەکسانە بە سفر و پێنج شیکاری هاوکێشەکەیە. بێینە لای پرسیاری ژمارە پێنج، ئەو پیتەی کە هەمە لە لای دەستی چەپە، هەمیشە ئەمن دەبی بگەڕێم بە دوای پیتەکە بە تەنیا لە لایەک بی، نابی هیچ ژمارەکی لە تەنشت بی. ئەو کەم یەک لەسەر هەشتەی دەبەمە لای دەستی ڕاست. لێرە لە دەستی ڕاست بە خۆم سێ لەسەر هەشتم هەیە. کەم یەک لەسەر هەشتیش دەبیتە کۆیەک لە هەشت و پیتەکە بە تەنیا لە لای چەپ مایەوە. ئەو دوو کەرتانە کۆ دەکەمەوە، یەک ژێرەیان لۆ دەنووسم، لە سەرێ سێی کۆ دەکەمەوە لەگەڵ یەک. تەنیا سەرەی کەرتەکان کۆ دەکرێتەوە. سێ و یەک یەکسانە بە چوار لە هەشت. چار لە هەشتیش جوان نیە ئەوها بینوسمەوە کورتی دەکەمەوە یەکسانە بە نیو دابەشی چاری دەکەم سەرە و ژێرە ئەو نیوە یان ئەوها دەهێڵمەوە یان دەنووسم سفر فاریزە پێنج ئەمن هەست دەکەم وەکو کرد باشترە بیهێڵمەوە ئێستا ساغکردنەوە ساغکردنەوە کووە دیسان لای ڕاست پێویست ناکا ئەمن هیچ بکەم چونکە بەخۆی سێ لە هەشتە لای چەپ وەردەگرم تەنیا لای چەپ لە جیاتی ت دەنووسم یەک لە دوو لێرە دەنووسم یەک لە دوو چونکە پیتی ت دەرچوو یەک لە دووە لێرەش یەک لە هەشتە ئێستا دەبی ئەمن هەتا ئەو دوو کەرتەی چاکەم دەبی ژێرەکەیان وەکو یەک بی ژێرەکەیان وەکو یەک نیە ئەو دووە کو ببیتە هەشت ئەگەر ئەمن لێکم دا لەگەڵ چوار سەرە و ژێرە دەبیتە چار لە هەشت کەم یەک لە هەشت ئێستا یەک دانە ژێرەی دەنووسم، چار کەم یەک یەکسانە بە سێ لە هەشت. لای چەپ کردیە سێ لە هەشت، لای ڕاستیش هەر بە خۆی سێ لە هەشتە، کواتە دەنووسم لای ڕاست یەکسانە بە لای چەپ، کەواتە شیکاری هاوکێشەکە تەواوە و شیکارەکەشی پیتی ت یەکسانە بە نیو یان یەک لەسەر دوو. پرسیاری ژمارە شەش، لێرەش ئەمن پیتەکەم لە هەردوو لای هەیە و ژمارەکانیش لە هەردوو لای هەیە، دەبی ئەو ڕادەیەی بینمە لای ڕاست و ئەو ڕادەیەش ببەمە لای چەپ لە هەمان کات. ئەوجە ئێستا چ دەکەم؟ پێنج م هەر بە خۆی لێرەیە با لێرە بی. چار م کە دەیهینمە ئەو لایە دەبیتە کەم چار م و 36 هەر بە خۆی لەوێ هێمایەکەی پۆزیتیڤە، بەڵام 42 هێمایەکەی پۆزیتیڤە دەچیتە لایەکەی دی دەبیتە کەم 42. ئێستا پێنج م کەم چار م تەنیا پیتی م لێرە 42 گەورەترە کەواتە هێمایەکە بە کەمە 12 شەشی لێ بڕوا شەش و لێرە ماوە سێ دەکا سفر کەواتە پیتی م یەکسانە بە نێگەتیڤ شەش. ساغکردنەوەکەش ڕەنگە پێویست نەکا ئەمن ساغ کەمەوە تەنیا خوێندکارەکان لای ڕاست وەردەگرن لە جیاتی پیتی م دەنووسن کەم شەش جارانی پێنجی دەکرێ دەبیتە کەم سی و 42 کەم سی بزانە دەکا چەند؟ لە لای چەپیش هەروا چار جار کەم شەش دەکا کەم 24 و کۆ 36 بزانە دەکاتە چەند؟ پرسیاری ژمارە حەفت. چار جاران پیتی س یەکسانە بە 28. لێرە پیتەکە لێکدرایە لەگەڵ ژمارەیەک. لە کاتی لێکدانی پیت لەگەڵ ژمارەی ئەمن دەبی بە پێچەوانەی لێکدان شتە چی بکەم. چونکە س لێکدرایە لەگەڵ چار ئەمن دەبی هەردوو لای هاوکێشەکە لە جیاتی لێکدان دابەش کەم بەسەر ئەو ژمارەی کە لێکدرایە لەگەڵ پیتەکە. چار دابەش چار دەکا یەک، تەنیا پیتەکە دەمینێتەوە، پیتی س یەکسانە بە 28 دابەش چار حەفت. کەواتە پیتی س یەکسانە بە حەفت. ساغکردنەوەکە کووە؟ ئەمن دەینم تەنیا لای ڕاست وەردەگرم، چونکە لای چەپ هەر بە خۆی 28ە. ئەمن هیچ پێویست ناکا هیچ بکەم. لای ڕاست وەردەگرم، لای ڕاست چار س لە جیاتی پیتی س دەنووسم حەفت، چار جار حەفت یەکسانە بە 28. ئەوە لای ڕاست. لای چەپ هەر بە خۆی 28ە، کەواتە دەنووسم لای ڕاست یەکسانە بە لای چەپ، کەواتە هاوکێشەکە شیتەڵەکەی یان شیکارەکەی ڕاستە، پیتی س یەکسانە بە حەفت. ئەوانە هەموو دەتوانی بە نووسین بنووسی. پرسیاری هەشت لێرە هەردوو لای دابەش دەکەم بەسەر هەشت. کەم 64 دابەش هەشت کەم هەشت و پیتی د یەکسانە بە کەم هەشت. پێویست ناکە ئەمن ساغ کەمەوە ئێدی. پرسیاری نۆ لێرە هەوڵ دەدەم تۆزەک بە ڕێگایەکی دیکە چاکەم، ئەویش ئەوەیە تەمەشا دەکەم پیتەکە لە لای دەستی ڕاستە، ژمارە چی لە تەنشتە، ئەمن دەبی ئەو ژمارەیە کە کۆ سێیە لێرە نەمینێ بچیتە لایەکەی دی. چ دەکەم هەتا ئەو کۆ سێیە نەمینێ لە جیاتی یەکسەر بیهینمە ئێرە، ڕێگایەش کەش هەیە ئەویش ئەوەیە ئەمن کەم سێی پێچەوانەکەی دادەنێم لە هەردوو لای. لێرە کۆ سێ کەم سێ دەبیتە سفر، تەنیا چار م دەمینێتەوە، لە لایەکەی دیش 15 کەم سێ یەکسانە بە 12. ئەوجا هەردوو لای دابەشی چاری دەکەم، چونکە پیتەکە لێک درایە لەگەڵ چار، ئەمن پێچەوانەکەی ئەنجام دەدەم. پیتی م بە تەنیا دەمینێتەوە، چونکە چار دابەش چار دەکا یەک، دوازدەش دابەش چار یەکسانە بە سێ. ساغکردنەوەکەش دەهێڵمەوە لۆ خوێندکاران. پرسیاری ژمارە دە، هەوڵ دەدام لێرە ئەو کۆ ن'ەی ببەمە ئەو لایە، چونکە گچکەترە لەو سێی. دوو فاریزە هەشت بە تەنیا لێرە دەمینێتەوە و ئەو سێ نە هەر بە خۆی لێرەیە، ئەو کۆ نە کە دەستە لایەکەی دی دەبیتە کەم. سێ نە یەک دانە نەی لێ بڕوا دوو دانە نە دەمینێتەوە، دوو فاریزە هەشتیش ئەوە. دابەشی دووی دەکەم هەردوو لا. پیتی ن یەکسانە بە یەک فاریزە چوار. ساغکردنەوەکەش دروست ناکەم. پرسیاری 11 لێرە کەم نۆ گچکەترە لە یەک دانە ساد، کەواتە ئەمن ئەو ڕادەیەی دەگوازمەوە ئێرە و ئەو ڕادەیەش دەگوازمەوە ئەو لایە لە هەمان کات. کە بیستەکەی دەینمە ئەو لایە لای دەستی ڕاست دەبیتە کەم 20. بە خۆشم کەم پێنجم هەر هەیە. کۆ یەک دانە ساد بە خۆی لەوێیە. لێرە کەم نۆ ساد کە دەیبەمە لای چەپ دەبیتە کۆ نۆ ساد. ئەوجا کەم 20 و کەم پێنج کەم 25، لێرەش دە دانە پیتی ساد. هەردوو لای دابەشی دەی دەکەم. پیتی ساد یەکسانە بە کەم 25 دابەش دە و دەبیتە کەم دوو فاریزە پێنج. پرسیاری 12 لێرە با بەو ڕێگایەی چاچی کەم هەوڵ دەدەم ئەو کۆ دوازدەیەی بینمە ئەو لایە، ئەو کەم 12 ب با هەر لەوێ بمینێتەوە لە لای دەستی چەپ. 84 کەم 12 یەکسانە بە کەم 12 پیتی ب. ئەوجا 84 دوازدەی لێ بڕوا چار، دووی لێ بڕوا دوو، هەشتیش کەم یەک یەکسانە بە حەفت، یەکسانە بە کەم 12 ب. ئێستا ئەمن هەتا هەمیشە دەبی پیتی ب هیچ نە ژمارەی لەگەڵ بی لە تەنیشت بی نە هێمایەکەشی نێگەتیڤ بی، دەبی هەمیشە هێمایەکەی پۆزیتیڤ بی، وەکو لێرە هەمویان دەبینین هێمایەکەی پۆزیتیڤ بی، تەنیا یەکی لە تەنیشت بی، لێرە هیچ نەبی، تەنیا ژمارەیەک. چ بکەم هەتا پیتی ب ببیتە کۆ یان پۆزیتیڤ؟ ناچارم دابەشی کەم دوازدەی بکەم. لێرە تۆزەک زەحمەتە. ئەو لایەش هەر دابەشی کەم 12. کەم 12 دابەش کەم 12 دەبیتە یەک. کاتە پیتی ب بە تەنیا لێرە مایەوە. لێرە کۆ دابەش کەم هەمیشە دەکا کەم نێگەتیڤ. 72 دابەش 12 یەکسانە بە شەش. کاتە پیتی ب یەکسانە بە کەم شەش. پرسیاری 13 پیتی س دابەش چار یەکسانە بە هەشت. لێرە پیتی س لە جیاتی لێک بدرێ لەگەڵ ژمارەک دابەش کرایە. ئەمن هەتا پیتی س بە تەنیام بەدەست کەوی پێچەوانەی دابەشەکەی لێکدانە، هەردوو لای هاوکێشەکەی لێک دەدەم لەگەڵ چوار. لەبەر چ؟ هەتا چار لەگەڵ چار دابەش چار دەکا یەک، تەنیا پیتی س بە تەنێ بمینێتەوە و هەشت جاران چار 32. ئەوە ئەو های لێ دێ. ئێستا گەر بمەوێ ساغ کەمەوە لای ڕاست وەردەگرم، لە جیاتی پیتی س دەنووسم 32 دابەش چار. 32 دابەش چار دەکاتە هەشت. لای چەپیش هەر بە خۆی هەشت بوو. ئێستا دەنووسم لای ڕاست یەکسانە بە لای چەپ. پرسیاری 14 چار لە پێنج ئەو پیتە یەکسانە بە یەک لە دە. چونکە پیتەکە لێک درایە لەگەڵ کەرتێک، ئەمن هەمیشە هەردوو لای هاوکێشەکەی لێک دەدەم لەگەڵ سەرە و ژێری ئەو کەرتەی. واتە لێکی دەم لەگەڵ بەخۆم چار لە پێنجم هەیە، لێکی دەم لەگەڵ پێنج لە چار. پیتەکەش هەر لەوێیە یەکسانە بە، بەڵام لێرەش هەر دەبی ئەمن لێکی دەم لەگەڵ هەمان کەرت پێنج لە چوار. ئەوجە ئێستا ئەو پێنجە لەگەڵ ئەو پێنجەی دابەشی دەکا یەک، چاریش دابەش ئەو چارە هەر دەکا یەک، پیتەکە لێرە مایەوە بە تەنیا و پێنج لە دە، پێنج دابەش پێنج یەک، دە دابەش پێنج دوو مایەوە. سەرەی کەرتەکان لێک دەدەم یەک جاران یەک یەک و ژێرەی کەرتەکانیش دوو جاران چار هەشت. ئێستا ساغ دەکەمەوە لای دەستی ڕاست. چار دابەش پێنج و لێکدەم لەگەڵ یەک دابەش هەشت. کورتکردنەوە هەیە دابەش چار یەک دابەش چار دوو. سەرەی کەرتەکان لێک دەدەم یەک جار یەک یەک ژێرەکانیشیان لێک دەدەم دوو جار پێنج دە. لای ڕاست کردیە یەک لە دە لای چەپیش هەر بە خۆی یەک لە دەیە کەواتە شیکارەکەم ڕاستە. دێمە لای پرسیاری 15 هەردوو لای هاوکێشەکە لێک دەدەم لەگەڵ چار لە یەک بەخۆم یەک لە چارم هەیە لێکی دەم لەگەڵ چار لە یەک و لێک درایە لەگەڵ پیتی ف لێرەش سێ لە چوار. لێکی دەم لەگەڵ چوار لە یەک. ئێستە لای دەستی ڕاست. چار چار بۆ یەک تەنیا پیتی ف لێرەش ئەو چارە لەگەڵ ئەو چارەی ئەویش دەبیتە یەک تەنیا ماوە کەم سێ. ئەوە شیکاری هاوکێشەکەیە ساغکردنەوەکەی دەهێڵمەوە. پرسیاری 16 ئەو پیتەی هەمە لە لای دەستی چەپە باشتر وایە ئەمن ئەو ژمارەی بینمە ئەو لایە دەبیتە کەم پێنج بەخۆم کەم دووم هەیە کە ژمارەکەش هاتە تەنشتی دەبیتە کەم پێنج لەو لای تەنیا ماوە ف دابەش کەم حەفت. ئێستا کەم دوو کەم پێنج یەکسانە بە کەم حەفت یەکسانە بە ف دابەش کەم حەفت. چونکە پیتەکەی من دابەشی ژمارە چی کرایە ئەمن پێچەوانەکەی دەکەم واتە لێکی دەم لەگەڵ کەم حەفت لە هەردوو لای لێرە کەم حەفت باشتر وایە کەوانەی دانێم. لێرەش لێکی دەم لەگەڵ نێگەتیڤ حەفت. نێگەتیڤ حەفت و نێگەتیڤ حەفت لە کاتی لێکدان دەبیتە کۆ 49. لێرەش لە کاتی لێکدانە لەگەڵ کەم حەفت، بەڵام چونکە کەم حەفتەکەی دی لە خوارەیە وەکو ئەوی وایە کە لێرە یەک هەبی. ئەو سەرە کەم حەفت لەگەڵ ئەو کەم حەفتەی دابەشی یەک دەکرێن دەبیتە یەک هیچ نامینێتەوە تەنیا پیتەکە دەمینێتەوە. ئەوەیە شیکارەکە. پیتی ف یەکسانە بە 49. پرسیاری 17 لێرە ئەمن ئەو پیتە لێرە هەیە کەم یەکە کەم یەک ب لێرەش هەیە بەڵام ئەوەی ئێرە لای ڕاست گچکەترە باشترە ئەمن ئەوی ببەمە لای دەستی چەپ. دوو فاریزە چار بە تەنیا مایەوە لێرە ب دابەش چارم هەیە و کۆی دەکەمەوە لەگەڵ پیتی ب. ئەوجا دەبی ئێرەش دابەش چار بی هەتا بتوانم چاکیان کەم. لە هەمان کات هەتا دابەش چار بی دەبی ئێرەش جارانی چاری بکەم دەنا تێک دەچی. لێرە ماوە دوو چار هەر بەخۆی دوو چارە لە لای چەپیش ب دابەش چوار کۆ چار ب دابەش چوار. ئەوجە ئێستا کەرتەکان چا دەکەم. یەک دانە پیتی ب لەگەڵ چوار دانە پیتی ب دەکا پێنج دانە پیتی ب. لێرەش دوو فاریزە چارە. چونکە ژمارەکەی من لێرە دابەشی چاری کرایە یان پیتەکە دابەشی چاری کرایە باشتر وایە ئەمن پێچەوانەکەی بکەم واتە لێکی دەم لەگەڵ چوار ئێرە لێکیم لەگەڵ چار ئێرەش هەر لێکی دەم لەگەڵ چار. ئەو چارە کە لێک دەدرێ لەگەڵ ئەو چارەی دوایێ دابەشە دەڕوا، لەبەر ئەوەی ئەمن لێکدم لەگەڵ چار هەتا هیچ کەرت نەمینێ. تەنیا دەمینێتەوە پێنج دانە پیتی ب. لێرەش چار جار چار 16 و دوو جار چار هەشت یەکیش نۆ. ئەوجا دەبی ئێستا ئەمن بینم هەردوو لای ئەو هاوکێشەیەی دابەشی پێنجی بکەم. پیتی ب لێرەش نۆ دابەش پێنج یەکسانە بە یەک و دەمینێتەوە چار 46 دابەش پێنج 45 دابەش پێنج نۆ یەک دەمینێتەوە دا دابەش پێنج دوو ڕەنگە ئەوهای لێبێ ئەمن بە خێرایی دابەشم کرد لەوانەیە هەڵەبی بەڵام ئەوە کێشە نییە دابەشەکە گرنگ ئەوەیە هاوکێشەکە بەو جۆرەی شیکار دەکرێ. پرسیاری ژمارە 18 پیتی م لە هەردوو لای هاوکێشەکە هەیە ئەو ڕادەیە گەورەترە لەو ڕادەیە کەواتە ئەوەی گچکەیە دەیبەمە لای ئەوەی کە گەورەیە. لە هەمان کاتیش ئەو شەشە نابی لێرە بی چونکە پیتەکان لە لای ڕاستن دەبی ژمارەکان لە لای چەپ بن یان بە پێچەوانە. کەوابوو دوو پیتی م دابەش سێ هەر لە لای خۆیتی هێمایەکەشی کۆیە هەر کۆ دەمینێتەوە. ئەو ڕادەیە دەیمە لای دەستی ڕاست دەبیتە کەم م دابەش سێ و شەشەکەش گۆتمان دەبەینە لای چەپ دەبی بە کەم شەش. ئێستا سێ لێرە دوو دانە پیتی م کەم یەک دانە پیتی م. دوو کەم یەک یەکسانە بە تەنیا یەک دانە پیتی م دابەش سێ یەکسانە بە کەم شەش. هەردوو لای هاوکێشەکەی لێک دەدەم لەگەڵ سێ. سێ دابەش سێ یەک تەنیا پیتەکە مایەوە و کەم 18 ئەوە شیکارەکەیە. ڕاهێنانی ئازاد هەر یەک لەم هاوکێشانە شیکارکە و شیکارەکە ساغکەوە. ڕەنگە پێویست نەکا من هەموو ئەو پرسیارانە چاکەم، بەڵام لە پرسیاری 19 هەوڵ دەدەم با بەو ڕێگای چاکەم کە ڕێگایەکی تۆزەک ڕەنگە دوور و درێژ بی، بەڵام ئەویش هەر باشە بزانین. یەک یەکسانە بە ک کەم هەشت. ئەمن تەمەشا دەکەم ئەو پیتەی کە نادیارە لە لای دەستی چەپە، کەواتە ئەو ژمارەیەی نابی لە تەنشت بی، دەبی پیتەکە بە تەنیا لەوێ بی، چونکە کەم هەشتە ئەمن لە هەردوو لای کۆ هەشتی دادەنێم بە پێچەوانەی کەم لێرە و لێرە ئاوا. ئەوجا کەم هەشت و کۆ هەشت دەبیتە سفر، هیچ نامینێ تەنیا پیتەکە. لێرەش ئەو یەکەی کۆ دەکەمەوە لەگەڵ هەشتی یەکسانە بە نۆ بووە پیتی ک یەکسانە بە نۆ. لە کاتی ساغکردنەوە لای ڕاست پێویست بە ساغکردنەوە ناکات چونکە هەر بە خۆی ژمارە یەکە هیچ پیتی لە ک نییە. لای چەپ وەردەگرم لە جیاتی پیتی ک دەنووسم نۆ کە نۆش کەم هەشت یەکسانە بە یەک، ئەوجا لۆم دەردەکەوی کە لای ڕاست یەکە لای چەپیش یەکە، کەواتە هاوکێشەکە هاوسەنگە و شیکارەکە ڕاستە و شیکارەکە پیتی ک دەبی ژمارە نۆ بی. پرسیاری 20 نادیارەکە لە هەردوو لایە ئەوە گچکەترە لێرە، کەواتە ئەوهای لێ دێ پیتی س دەچیتە لای دەستی ڕاست. بەخۆی ئەمن لە دەستی ڕاست دوو پیتی سم هەیە، لێرەش کۆیە کە دەستە دەستی ڕاست دەبیتە نێگەتیڤ و کەم چار هەر لە لای خۆیتی لە لای دەستی چەپا وەکو خۆی دەنووسرێتەوە ئەو کەمە لۆ ئەو چارەیە. دوو س یەک سئی لێ بڕوا تەنیایە یەک دەمینێتەوە و پیتی س یەکسانە بە نێگەتیڤ چوار. ساغکردنەوەکەی دەهێڵمەوە لۆ خوێندکاران دەبی لای چەپ و لای ڕاست وەربگیرێ. لای ڕاست دەکاتە دوو جاران کەم چار دەکا کەم هەشت، لای چەپیش پیتی س کەم چارە کەم چار و کەم چار ئەویش هەر دەکا کەم هەشت. پرسیاری 21 لێرە ئەمن هەوڵ دەدەم ئەو کەم حەفتەی ببەمە ئەو لایە چونکە کەم حەفتە لە هەردوو لای کۆ حەفتی زیاد دەکەم ئەوە ئەو ڕێگایەیە کەم ساد بە تەنیا دەمینێتەوە کەم حەفت و کۆ حەفت دەبیتە سفر لێرەش دەی کۆ دەکەمەوە لەگەڵ حەفت یەکسانە بە 17 بەڵام ئەگەر ئەوها بەجێ بێڵم ئەوە هەڵەیە چونکە هەمیشە هیچ هیچ کات نابی پیتەکە کەمی لە پێش بی هەتا ئەمن ئەو کەمە بڕوا چ دەکەم یان دابەشی کەمیەکی دەکەم یان لێکی دەدەم لەگەڵ کەمیەک هیچ کێشە نیە لێکی دەم لەگەڵ نێگەتیڤ یەک هەردوو لای. کەواتە لێرە بووە ساد یەکسانە بە کەم 17 بەڵام ئەمن زۆر ئاسانترە ئەگەر ئەوها بوو کەم ساد یەکسەر زۆر زۆر ئاسانە یەکسەر ئەو کەمە لێرە دەڕوا لێرە دادەندرێ ساد یەکسانە بە کەم 17 بەڵام کوو ئەوهای لێهات یان لێکم دایە لەگەڵ کەمیەک یان دابەشی کەمیەکم کرد هیچ کێشە نیە چونکە بێگومان هەردوولا ئێستا ساغی کەمەوە تەنیا لای ڕاست وەردەگرم لە جیاتی پیتی ساد کەم حەڤدەی دادەنێم بەخۆی کەم هەیە ئەمنیش کەمەکم هەیە و کەم حەفتیش هەیە کەم و کەم لێرە دەبیتە کۆ چونکە لێکدانە 17 حەفتی لێ بڕوا یەکسانە بە دە ئێرەش هەر بە خۆی دەیە کەواتە زۆر باشە. پرسیاری 22 ئەو ڕادەیە گچکەترە لەو ڕادەیەی هەمیشە گچکەکەی دەگوازمەوە لایەکەی دی. پرسیاری 23 یەک و نیو لەگەڵ نیو یەکسانە بە دوو. پرسیاری 24 پرسیاری 25 کۆ حەفت یەکسانە بە حەفت دانە و نۆ و حەفت 16 و دابەشی حەفت هەردوولا پیتی س یەکسانە بە هەشت. پرسیاری 26 ئەو ڕادەیەی دەینمە لای چەپ و ئەو ڕادەیەش دەینمە لای ڕاست. کەم 12 و کەم هەشت دوازدەش دووی لێ بڕوا دابەشی دەی هەردوولا پرسیاری 27 هەردوو لای هاوکێشەکە دابەشی نێگەتیڤ چاری دەکەم. لای ڕاست یەکسانە بە کەم دابەش کەم کۆ هەشت دابەش چار دوو چاریش دابەش چار یەک و کەم چار دابەش کەم چار یەک کەواتە پیتی س یەکسانە بە دوو فاریزە یەک. پرسیاری 28 بە خێرایی سێ دانە پیتی ف دابەش سێ پیتی ف یەکسانە بە سفر و پێنج. پرسیاری 29 ئەو ڕادەیە دەچیتە چەپ و ئەو ڕادەیەش دێتە ڕاست. هەردوولا دابەشی حەفت. پیتی م یەکسانە بە کەم هەشت. پرسیاری سی، ئەو ڕادەیە دەچیتە لای ڕاست و ئەو ڕادەیەش دەچیتە لای چەپ. 12 پیتی ساد، 112 و هەشتیش 120، هەردوو لای دابەشی دوازدەی دەکەم. پرسیاری 31، هەردوو لای لێک دەدەم لەگەڵ دوو، پیتی س یەکسانە بە 24. ئەو ڕادەیەی دەینمە ئەو لایە. هەردوو لای لێک دەدەم لەگەڵ پێنج. و هەموو کەس دەتوانی لێکدا 45 جاران پێنج بزانە دەکات چەند، بێگومان بە نێگەتیڤ. باشتر وایە لێرە چونکە نێگەتیڤ هەیە ئەمن ئەو ڕادەیەی ببەمە ئەولایە ئەوەش بینمە ئەولایە هەتا نێگەتیڤەکە نەمینێ. حەفت و چار یەکسانە بە 11، هەردوو لای لێک دەدەم لەگەڵ سێ. پیتی ن یەکسانە بە 33. پرسیاری 34 هەندێک سەیرە، لێرە کۆیەک هەیە بەڵام هیچ ژمارەک نییە، کەواتە نازانم هەتا چەند هەر ئەوها بە بەس بوو. هەردوو لای هاوکێشەکە لێک دە لەگەڵ ژمارە سێ تەواو. پرسیاری 35، تەنیا ئەو ڕادەیەی بینە لای دەستی ڕاست و ئەو ڕادەیەی ببە لای دەستی چەپ، پاشان ژێرەکەیان ڕێک بێخەوە و شیکارکە. پرسیاری 36یش باشتر وایە ئەو ڕادەیە چونکە بە نێگەتیڤە ببەینە ئەو لایە و ئەو ڕادەیەش بینینە لای ئەو ژمارەیەی لۆ ئەوەی ئاسانتر بی، بەڵام پێویست ناکە ئەمن دانیشم ئەو هەموو ئەو هاوکێشانە شیکار کەم چونکە ژمارەیەکی زۆرم شکار کرد. هیوادارم کە خوێندکاران ئیدی بە خۆیان بتوانن ئەو پرسیارانەی کە ماینە شیکار بکەن. لێرە دێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەیەکی نوێ هەر بژی.